زۆر خواردنمان هەیە کە بەشێکمان بەدڵمانە، بەشێکمان بەدڵمان نیە و حەزمان لێ نیە. بەڵام ئەمەی کە دەیبینن لەسەر مێزەکە چەرەزە. ئەگەر بڵین بەشێکی زۆری خەڵک حەزی لە چەرەز خواردن و بەکارهێنانی چەرەزە، ڕەنگە ئەمە ڕاست بێت، چونکە ئەوەی کە باسی چەرەز ئەکات و یاخود سوودەکانی چەرەز باسی لێوە ئەکرێت لە هەر لایەک ئەگەر سێرچێکی لەسەر بکەین، دەبینین چەند تەندروستە بۆ لەشساقی و چەندە تام و چێژێکی تایبەتیشی هەیە. جا لەناو کوردەواری خۆشمان بۆ شەو چەرەز زۆر بەکار هاتووە. بە ئێستاشەوە خەڵک لە سوودە تەندروستەکەی زیاتر شارەزایە و زیاتر چەرەز ئەخوات. ئەم بەیانی دەمانەوێت سەبارەت بە سوودەکانی چەرەز قسە بکەین. جۆرەکانی چەرەز هەمانە برژاوە، هەمانە خاوە، هێشتا نەبرژاوە، بزانین کامیان باشترە. و دەشڵێن کە چەرەز وا دەکات کە زیاتر تەمەن بکەیت. با بزانین ئەمانەی کە دەیڵێم تا چەند دەدروستن. ئەوە بەیانیە غفران ئەحمەد، پسپۆری زانستی خۆراک و لە ڕووی خۆراکەوە باسی چەرەز ئەکەین بۆی کە بزانین خواردنی چەرەز و کاریگەرەکانی لەسەر لەش چیە بێت لە سلێمانیەوە لەگەڵمانە. غفران خان، بەیانی و باش بەو هیوایی کە بەیانیەکی پڕوزە و پڕ لە تەندروستی دەست پێکرد بێت. جارە با بزانین پێش هەموو شتێک ئەوەی کە من وتم ئەو بەدواچوونەی کە من بۆیم کردو و سێرچانێکی کردوومە، هەموو کەسێکی ئاسایش هەمان سێرچ ئەکات لەسەر ئەو جۆرە خواردنانە، بەڵام تا چەند دەدروستە؟ ئایا چەرەز بەشێکە لەو خواردنانەی کە بەشێکی زۆری خەڵک حەزی لێتی و تا چەند سوودی هەیە چەرەزەکە؟ بەیانی ئێوەش باش. ڕاستە ئەو قسانەی وتت وایە چەرەزێکی کەر و خواردنانەی کە زۆربەی ئێمە مناڵ بچوو گەورە حەز بە خواردنی ئەکات، بەڵام هەنێ جار ئەو خواردنە زیادەڕەوەی لێ ئەکرێت، واتە زۆرە خوێیاک خۆت نازانرێت کام جۆرەی بخورێ یا چۆن بخورێ، چەندی لێ بخورێ و چ کاتێک بیخۆین. باشە، ئەم بەیانیە بۆیە ئێمەش میوانداری جەنابتمان کردووە بۆی کە بڵین چۆن بخورێت، چەندە بخورێت، کەی بخورێت، کاتە گونجاوەکانی کەیە، بۆ چ تەمەنێک گونجاوە بیخوات، لە چ تەمەنێکیش بڕی چاوری وشتی زۆرە نابێت بخوات. بۆیە با بزانین ڕێژەی خواردنی چەرەز لە ڕۆژێکا چەند جار بێ باشە، چ جۆرێکیش بخورێت. بەڵێ، چەرەز و کوتمان سوودێکی زۆری بۆ لەشی ئێمە هەیە. یەکێ لە پێکاتەکانی ڕیشاڵە، ڕیشاڵێکی کە لەو خۆراکانەی کە یارمەتی ئەو کەسانە ئادا کە کێشیان زیادە، ئەتوانن کێشیان پێدا بەزێنن. لە هەمان کاتە بڕێکی باشی پرۆتینی تیایە کە ئەو کەسانی ئەیانەوێت کێشیان سەرخەن ئەتوان بەکاری بێنن. ئەگەر کەسێک هیچ کێشەیەکی تەندروستی نەبێت، بڕێکی باش ئاو بخواتەوە، هیچ کێشەیەکی تەندروستی وەکو کێشەی گەدەی نەبێت، کێشەی ڕیخۆڵەی نەبێت، کێشەی هەستیاری بە چەرەزات نەبێت، ئەتوانێت ڕۆژانە لێی بخوا 30 گرام چنێکی چەرەزاتەکە، بەڵام کام جۆرەی هەڵبژێری دێنە سەر ئەوە گرنگە. جۆرەکەی هەوڵ دێن زیاتر ئەوانە هەڵبژێرین کە سوێر نەبێ، واتە زۆر خۆی پێ نەکرابێت، شەکری هەنگوین زۆر سوور نەکرابێتەوە، چونکە ئەمە وا ئەکە بڕێکی زۆر کالۆری وەرگرین و لە سوودەکەی کەمە بێتەوە. ئەو کەسانێک کە کێشەی زەختیان هەیە یان فشاری خوێنیان هەیە، ئەوە کێشە بۆ ئەوان دروستەکە کە بڕێکی زۆر خوێتیایە. ئەگەر بە شەکر خۆشکرابێ، واتە زۆر شەکر بەکارهێنرابێ، ئەوانی کە کێشەی شەکریان هەیە کێشەیان بۆ دروستەکات. بۆیە ئەگەر کەسێک هیچ کێشەیەکی لەمانە نەبێ، ئەتوانێت ڕۆژانە وەری بگرێ چنێک واتە 30 گرام، ئەتوانێت بەکاری بێنێ، زیاتر خاوەکەی بەکار بێ باشترە. خۆت لە ماڵەوە هەڵ بدەیت سوورێک بکەیەوە بە ڕێژەیەکی ئاگرێکی کز و گەرم بۆ ئەوی تامەکەی تۆزە خۆشتر بێت، ئەوە لە هەمووی باشترەوە، تا باشترین هەڵبژاردەیە. باشە، ئێستا لەو دوو جۆرە بایەمەی کە لە بەردەستی منە، ئەمەیان نەبرژاوەکەیە، ئەمەشان برژاو و بڕێک خوێی پێوەیە، بەڵام بۆ بەتام و بەلەزەتەکەیان ئەمەیان باسی ناکرێت زۆر خۆشە. ئەمەیان تامێکی وای نییە، بەڵام بە شێوەیەکی گشتی خورێت. جۆرێکی دریشمان هەیە کە ئەوەیان تاڵە لە بایمە تاڵەکانە، بەڵام ئێمە چکامانێت چێژێکی زیاتر وەرگرین؟ یعنی ئەگەر خواردمان لە جۆری ئەوەی کە سوور کراوەتەوە یان برژاوە و خوێی پێوەیە، سوودەکەی کەمترە یاخود هەر سوودی نییە؟ بەڵێ، ئەوەیان سوودیە بێ، بەڵام ئەو کەسانێک کە وتم کێشەیەکی تەندروستیان هەیە و کوشەکرەیە، کێشەی فشاری خوێنیان هەیە، لەوایە کێشە بۆ ئەوان دروستەوە. بەبەستم بۆ بزانم خەڵکی هەڵبژێرن. تۆ باسی
بله سودیه به کشینه به بلام کشی تندرستی که اوانی کشیان هی اول اوه کشه با اوان درست که بسی خواکت کر چون اتوانی اوانه بکر بینین اوانه اتوانی لگل خوارنی که اتی کلکی مثلا لگل زلاته اتوانی بعدما گویزا تکلی زلاته بکی که هم به های که خوراکی باش بده لهمان که تا اما زلاته کن من های برای که باش ویتامین و کنزایته جوری ویتامین من های KED ای اوانه پیستیان به چوریا او چرا زاتکانی رژی کی باش چوری تندرستیان ته ام دوانه پیکوا کا زیاتر ویتامین کان لش ایمه بمجره یعنی توانی بی کی بشیر بعد ما توانی بی کی بشیر با کاری بینی توانی خوش کری و کووانه لایت بکی اوانه توانی سودی لیور بگری لخواه که اواتا خواه که بکر بینی لخواه دنی ترا باشه خط غفران بو خانمان جوازی هەیە بە کارهێنانی یاخود خواردنی چەرەز لەگەڵ پیاوانە چونکە بڕێکی باش ئۆمیگا 3 تیایە و ئێمە خانمان زۆر پێویستمان بە ئۆمیگا 3 هەیە جا ئێمە بڕەکەمان زیاتر بێ کە ئەی خۆین لەگەڵ پیاوانە یاخود هەردوو پانۆکو یەک و هیچ جیاوازێکی نیە نەخێر بڕەکەی جیاوازی نیە وەکوتم تەنها ئەوە جیاوازەکەیەتی کە کەسێک کێشەیەکی تەندروستی هەبێت که هنکه هستیاریان هی برانبر با چرزات هنکه وقتم کشی کلیان هی یعن کشی کشکانی گدهان هی نتوان بباشی هرسی بکن چکا توزه هرس کردینی قرصا بپی اوی چوری کی باشی تیای کالوری تیای بویا تنها اوانه جوازیه بد باشا اما زور جا راحتوین با وی که چرز با شوانه اخوین که ده دانشین سر فیلم اگه که این یا خود لدوریه کومونه تو چرز اخوین بلام الان کاتی درستی چرز خواردن شوان نیا اگر شوان نبید کی کاتی درستی خواردنی چرز بله کاتی تندرسته کنی اما وی اقصاک تا راحتوین دوی وی که سر جمینانی خومان اخوین شو که ترنان خوین میوش خوین دو ایوا دانشین ترزکا خوین بلا اما راست نیا تو اتوانی لنا خوارن کن تبا کاری بینی و کباسم کر اتوانی لبیانیانا لگل توستو ایتر لگل میوه کن تا دایبنی سودی لیور بگری لبینی جمکانش اتوانی لهمان کاتا سودی لبی لبری اوی بچین کیک بخوین جبس بخوین اتوانی ترزکان بکار بینین و ترزکان بخوین زور باشه. لناو چرا زکان؟ وقتا لبریشان بکنه بینی جمکان لعصران به لبیانی هم بد. زور باشه. اکره وکو خواردنه که بیانی چاوی لیب که وکو جمع خواردنه که بیانی زیادر گوز بخوین لگل بایم و لگل پرچه پنی یعنی وکو جمع که بیانی چاوی لیب که اکره جگروا بید با جمع؟ بله اکره تو اکریت بله چون که وقتم پکات که تیاتی اتوانی بکاری بینی لگل بعنی آن وقتم اتوانی بعدم بکن بشیر لگل گوزا لگل اتوانی بکن بزبدر اتوانی لعصاری بدن بکن بزبده لگل توست تابی خون آو پکات کانی هم اتوانی استودی لیور بگرینو ابی برجم کی تواو همون پکات کانی شیتیم باشه خاتو غفران شتێکی دیکە هەیە لێرە ئەگەر ئەچینە میوانی یان جەژنانە یان شتێکە خەڵک ئەڵێت زۆرجار بۆ نوکتە و پێکەنی ئەڵێت دەلە شتەکانی تریش بخۆ بەس فستقمان تێ نەکردووە خەڵک بە گشتی زۆر سەرنجی ئەچێتە سەر فستق جۆری فستق کە تامەکەی خۆشە لە ڕووی چێژەوە چێژەکەشی تایبەتترێکە تامەکەی ئەمێ بزانم سوودەکەی چیە ئایا ئەوەندەی حەزمان لێیەتی سوودەکەشی هەر بە هەمان ڕێژە زۆرە یا بە هەمان ئەندازە زۆرە ئەوەنە ئێمە لەناو هەموو شتەکانی تر بەس فستقەکان هەڵەبژێری بەڵێ ئێمە بخۆی هەموو جاکە پرسیار ئەکرێت پێشنیاری ئەواکەین تێکەڵی چەرەزەکان بخورێ باشترە بۆ ئەوەی سوود لە هەموو پێکهاتەکانی وەربگرین بەڵام خەڵکی ئێمە زیاتر ڕاستە دەست بۆ فستقەکە ئەبات بەڵام ئەوش بەڵێ سوودی تەندروستی زۆری هەیە لە هەمان کاتە کالۆری لە هەموویان کەمترە بۆ ئەتوانی زۆری شی لێ بخۆین چونکە کالۆریەکەی کەمە بەڵام ڕێژەیەکی باش ڕیشاڵی تیایە پرۆتینی تیایە ئەوش وەکو ئەوەکانی تر بەڵام باشترین بڕیار ئەوەیە کە تۆ یعنی تێکەڵی هەمووی بخۆی نەک تەنیا یەک جۆری بۆی سوود لە هەموو پێکهاتەکانی وەربگریت باشە زۆر خواردنی چەرەز کاریگەری چیە بێت لەسەر جەستەیە بە تایبەتی گێدا بەڵێ زۆر خواردنی چەرەز بە
بله آنی که کشی گدهان هی به تایبتی اگر زوری لیب خون او کشیان لحرس کردن با درست اکا به تو های توش بون به غازات اکی زور به اوسانی سگانی جار آنی کس پی مانالت ما هیچ نخوین که تولی آنه پرسی آنی اک جوری خواردن و کوچه رزکن زور زوری لیب خون یعنی برای که زیادر لپیویست اما به تو های اوسانی سگ درست کردن کشا با گده لگل لهمان کت آنی که هستیاری شان هی لوانه به تو های خورانی پستیان پالا لسر پست پیا بیت به تو های سکچون هنه جار او چوری کتیایتی اگر زور زوری لیب خوی به تو های سکچونیش باشه با کم یکیش بس لدائکانی دویان بکنین که تا چند خواردنی چرز گرنگه بویان هم بخوان هم بکرپکین دواتر بسی من دالانی شکیم زم لچه تمنیکو گنجاوا که چرزیان پی بدهد بگو من نتوان هروا بیخون ابه بحارن یا خود به شواز اکی دیگه لگه خوراکی دیگه بوان تکل کرد دواتر رو بسر شلیک بله بو افرتانی دوگانی شکو اوپی کتانی که باسم که رژی که باش کنزا و ویتامینی تیه بوی اتوانن اوان شتو دیلیور بگرن بلان به برنامه برک خستنی خواردنیان اتوانن اوان شتی بکن بو بابتی من دالانیش بله اتوانین اوان پیب دین دوی بس کشوی منالان ابه دیکن خوان اگر منالکانیان بد زوربان لوای هستیاریان برانبر به چرزکان هبد جاریک تو بریکی کم و دست پیب که باشترا لدوی سال که بوی بحاری جان جان بوی بحاری با تکلنی دیا جور جور پی ادی بوی بزانی مدالکت هستیاری لهی چی هی یعن لتنیا لدانی کی یعن لدوانی بوی با تنیا پیب دی بوی بحاری باشتره کم باش زور سپاس تکین غفران احمد بسپوری زنستی پورک ام بیانیه لسر خواردنی که زور به لذت و به تام و به سود قصه مان کرد که ایش خواردنی چرز و هر وها باسش مان کرد کاریگری که این لسر لش چی ابد سپاس دارم.